لە حەدیسێکی صحیح جامع صغیردا هاتووە، خۆشەویستی خوا صلی الله علیه وسلم بەلای دارێکا تێپەڕی، دارێکی کە گەڵاکانی وشک ببوو. لە پاییزا دەبینی گەڵاڕێزان گەڵای دارەکان دەوەرێ، گەڵاکان وشکە بن، زەردە بن، دوایی دەوەرن. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بە گۆچانەکەی دای لە دارەکە، چونکە دەیەوێت سەحابەکان تێبگەێنێ بە جوانی، ئێمەش تێبگەێنێ بە هەمان شێوە، ڕەزا و ڕەحمەتی خوایان لێبێت. بە دارەکەی دەستی، بە عەساکەی دەستی دای لە لقی دارەکان، گەڵاکان کەوتنە خوارەوە، چونکە گەڵاکان سەوز نین، زەرد بوونە، وشک بوونە. گەڵاکان کەوتنە خوارەوە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەمجا بە سەحابەکانی فەرموو وتنی سبحان اللهی والحمد لله ولا اله الا الله والله اکبر، ئەم چوار زیکرە گوناه و تاوانی ئادەمی زاد دەوەرێنێ، هەروەکو چۆن ئەو دارە گەڵاکانی کەوتە خوارەوە. واتە تۆ وەکو دارێک کە هەزارەها گەڵای پێوەیە، تۆش هەزارا گوناهت هەیە. ئەم زیکرانەی خوا کە دەیکەی، چۆن عەساکە، دارەکە، گۆچانەکە ئەدەی لە دارەکە دەکەوێتە خوارەوە، ئەو زیکرانەیش، ئەم چوار زیکرە، سبحان الله والحمد لله ولا اله الا الله والله اکبر، گوناهەکانی ئێوە دەوەرێنی، هەتا چۆن ئەو دارە گەر هەر لێی دی هەر دەوەری، هەر دەکەوێتە خوارەوە، گەڵای پێوە نامێنێ، تۆش هەتا ئەم زیکرانە زیاتر بکەی گوناهەکانت هەمووی دەکەوێتە خوارەوە. لە پاییزا دەبینی کاتێک گەڵا دەوەرێ، یەک بایە لێ بدا، دەبینی ئەو ناوە هەمووی چی لێ دێت. کەواتە تۆ ئەگەر پێت خۆشە گوناهەکانت بوەرێ، زیکر و یادی خوا بکە. ئەم چوار زیکرە قەت لە بیر مەکە بە ئیزنی خوا. گوناهمان نییە هەتا سەرمان گوناهە، گوناهمان زۆرە، مەڵێ گوناهمان نییە، مەڵێ هیچم نەکردووە، هەموو شتێکت کردووە، زۆر تاوانت کردووە، ڕۆژانە گوناه و تاوان دەکەی، ڕۆژانە فەرمانی خوا دەشکێنی، مەڵێ هیچم نەکردووە، بڵێ تاوانم زۆرە، گوناهم زۆرە، پێویستە خوا لێم خۆش بێت، هەوڵی بۆ بدەم. ئەوش بەچی دەبێت؟ بە هەوڵدان بە ئیزنی خوا.